کە بە دیدار و بە خزمەتی ئێوەی خۆشەویست گەیشتین و لەم دەڤەرە خۆشەویستەمانە بە دیدارتان ئاشنا بووین و چاومان گەش بوویەوە بۆ مامۆستا خۆشەویستانە و بۆ ئێوەی خۆشەویست و بە جیلی داهاتوو، بەو ئەزیزانەی کە هەڵگری پەیامی ئیمانداری و ئەیانەوێت ئیمانداری خۆیان و میللەتەکەیان و ناوچەکەیان پێکەوە هەموومان شان بدەینە شان و هەموومان لە خزمەتیا بین. مامۆستایانی بەڕێز، هەدەف لەم کۆڕ و دانیشتنانە ئەوە نییە بەس دانیشتنێ بکەین و نەشاتێک و چالاکییەک بێت و کۆتایی پێ بێت، بەڵکو لەم کۆڕانە میفتاحێکە، کلیلێکە، دەرگایەکە، دەروازەیەکە ئینسان ئەچێتە ناویەوە و ئەیەوێت بە جۆرێ لە جۆرەکان هەنگاوێک بەرەو پێش بڕوات، هەنگاوێک بەرەو سەرتر، هەنگاوێک زیاتر بۆ ڕەزامەندی رب العالمین. ئەو عینوانەی ئەم کۆڕەی ئێمەی کۆکردۆتەوە و بە دیداری ئێوەی شاد کردووین بریتییە لە رەسائیلی نوور، پەیامەکانی نوور و دەروازەیەک بۆ خوداناسی. کەواتە ئێمە مەداریسی زۆر ئەبینین، مەداریسی زۆرمان بینیوە، زۆرمان بیستووە و سوپاس بۆ خوا ئەو مەنهەجە قورئانەی کە پێمان ئەفەرموێ فبشر عبادی الذین یستمعون القول فیتبعون احسنه بە جۆرێ لە جۆرەکان ئاگادارین لە هەموو لایەک بە گوێرەی چاکەکانیان ئەبێ ئێمە هەوڵ بدەین ئیسفادە بکەین و ئەوە ئیسفادە و قازانجی ئیمانی خۆمان بکەین. وەکو مەنهەجی حەیاتمان تا ئەو ڕۆژەی کۆتایی ژیانمان یەت و ئەمانەتەکە تەسلیم ئەکەینەوە. لەم عینوانە بۆمان دەرەکەوێت چەند پەیامێک هەن کە 140 پەیامێکن، نزیکەی 140 ڕیسالەیەکن لە ڕەسائیلی نوور. ڕەسائیلی نوور جەمعە، یەعنی پەیامەکانی نوور. مامۆستا نوورسی ڕەحمەتی خوای لێ بێت کە یەکێکە لەو مامۆستایانە و شاگردانەی ئوممەتی ئیسلام. مامۆستا نوورسی غایە نییە، مامۆستا نوورسی وەسیلەیەکە، مەدرەسەیەکە، مەدرەسەیەکی معاسرە. مەدرەسەکەی زۆر لەگەڵ جیلی ئێمە، تەمەنی ئێمە، زروفی ئێمە زۆر موتابیقە. بۆیە ئیسفادە لێکردنی، چارەسەرکردنی کێشەکانی، عیلاجی ئاراستەکەی عیلاجی نەخۆشییەکانی خۆمانیش و چوادەوریشمان لەم مەدرەسەیە زۆر ئەبینرێتەوە. بۆیە فیتبعون احسنه لەوا جێبەجێ ئەکەین. بزانین ئەو رەسائیلی نورەیە، ئەو پەیاماکانی نور کە مامۆستا نیسبەتیشی نایەتە لای خۆی و پێشی خۆش نییە بە جۆرێ لە جۆرەکان ئینسان هەر باسی مامۆستا بکا یاخود باسی ئەشخاص بکرێ لە مەوزوعەکانا ئەفەرموێ بچنۆ سەر ڕەسائیل چونکە ڕەسائیلی نور لە قورئانەوە لە ئایەتە پیرۆزەکانەوە لە ژێر سێبەری ئایەتە پیرۆزەکانەوە مانای لێکدراوەتەوە بۆیە لە مەوزوعی عەبدایەتیدا بزانین ڕەسائیلی نور چۆن باسی خوداناسی ئەکات چۆن مامۆستا نورسی دروست کرد یا مامۆستا نورسی چی پێیە بۆ ئێمە بە چ مەنهەجێک. من بەحسێک هەیە لە خزمەتیام و ئیشم لەسەر کردووە مەنهەجی ڕەسائیلی نور لە پتەوکردن و تەرسیخکردنی عیبادات و گۆڕانکاری عادەتەکان، عادەتەکان وای لێ بێ ببن بە عیبادەت. موشکیلەی عالەمی ئیسلامی، موشکیلەی تاک تاکی خۆمان ئەوەیە زۆر مەسائیلی دینداری هەیە، ئیسلامەتی هەیە، یا بووە بە عورف و عادەتێکی عەشایەری یان بووە بە داب و نەریتێک کە خوو پێوەگرتنێک. ڕەسائیلی نوور، پەیامەکانی نوور وا لە ئینسان ئەکا لە خوو دەرچێ ئینسان. ئەو عادەتانە بکا بە عیبادەت. جا مەنهەجی ئەو ئیمامی نوورسیە چۆنە؟ تەبعەن تەربیەی ئیسلامی وەکو مەعلوماتێکی عام، پەروەردەی ئیسلامی. پەروەردەی ئیسلامی دەست خۆش. پەروەردەی ئیسلامی لە عالەمی ئیسلامیا و حەتا لە مەکتەبەکانا و حەتا لە ماڵەکانمانا پەروەردەی ئیسلامی فەلسەفەیەک و تایبەتمەندییەک و ناوازەییەکی هەیە لە هیچ پەروەردەیەکی ترا نییە. هەمووشی لەناو ڕەسائیلا ئەم خاڵانە هەیە. پێنج مەبدەئ هەیە، پێنج مەبدەئ هەیە، پێنج بنەمای ئەساسی هەیە لە پەروەردەی ئیسلامیا هەیە، لە پەروەردەی ئیماندارانا هەیە، لە هیچ وڵاتێک لە هیچ فەلسەفە و ئایدیایەکی ترا نییە. یەکەم مەبدەئیان عبودیەتە، ئێمەش کۆڕەکەمان لەسەر عەبدایەتییە. عبودیەت، بەندایەتی، بنەمای بەندایەتی بریتییە لەو بەندە بنەمایەی کە مرۆڤەکان خۆیان ئەدۆزنەوە لەگەڵ خالقەکەیانا. تۆ سەیری هەموو دینەکانی تر بکە، هەموو میللەتانی تر بکە، هەموو ئایینەکانی تر بکە، ئیللا خالقێک یا دروست ئەکەن یا ئەیتاشن لە جاهیلیەتیشا و لە ئیساشا. هەمووی پێویستی بەو خالقە هەیە بەڵام یا خۆی تەحریفی تیا کردووە لە فیترە لای داوە و گۆڕانکاری کردووە و تەحریفی کردووە جا ئەو پەیوەندیەی کە لە نێوان ئەو پەیوەندیەی کە لە نێوان ئینسان و خالقدایە بە عبودیەت من مەنهەج چیە لەو عبودیەتە حەقائیقی ئەو عبودیەتە چیە ئامانجەکان و مەقاسدی عبودیەت عەبدایەتی چیە بەچی ئەوترێ عەبدایەتی ڕاست جۆرەکانی عەبدایەتی ئەمە لە فەلسەفەی ئاینی پیرۆزی ئیسلاما هەیە دووهەمیان ئینسان و کەون جا قسەکە لەوایە ئەم پێنج بنەمایە ئەم پێنج بنەمایە هەر پێنجیان هەموو مرۆڤێک ئیشی لەسەر کردووە. هەموو مرۆڤێک تیایا ئەژی حەتا ئینکاریشی بکا حەتا ئینکاریشی بکا ئەو پێنج بنەمایە ڕەنگیاوەتەوە تیایا ئەگەر موسوڵمانیش نەبێ ئەم پێنج بنەمایەی تیایە دووهەمیان ئایا ئێمەی مرۆڤ لەگەڵ کەونا چ پەیوەندیەکمان هەیە موسوڵمان لەگەڵ کەونا ئەڵێ ئەم کەونە موسەخەر بووە بۆم مەبدەئی تەسخیرە. چۆن ئەم تەسخیرە تەعریفی چیە؟ ئەنواعی چیە؟ چی چی بۆ موسەخەر بووە؟ ئایەتەکانی قورئان چۆن باسی ئەکات چۆن موسەخەر بووە ئەم کەونە بۆ ئینسان موسوڵمان؟ وە ئێمە مناڵەکانمان کە پەروەردە ئەکەین یا کە پەروەردە کراوین ئەبێ لەم ڕوانگانەوە پەروەردەیان بکەین وە ڕەسائیلی نوریش ئەم ئاڕاستانەی تیا ڕەنگاوەتەوە. مەبدەئی سێیەمیان بریتیە لەوەی عەلاقەی من و ئینسانەکانی تر، تۆیەک کە مرۆڤی لەگەڵ مرۆڤی ترا، با موسوڵمان بی، بەڵام خەڵکێک تر هەیە موسوڵمانە، هەیە موسوڵمان نیە، هەیە بێدینە، هەیە دوور لە دینە، حەتا هەیە شێتە، مادام مرۆڤە تۆ چ پەیوەندیەکی لەگەڵا ئەکەی؟ ئەمەش لە مەنهەجی قورئانە و لە ناو ڕەسائیلا بە هەمان شێوە ئەم ئاراستەیە و ئەم بنەمایەش ئەبینینەوە. جا بنەماکە چیە؟ بنەمای عەدل و ئیحسانە، بە دادپەروەری، بە دادگەری، بە عەدل و بە چاکیەتی دوای دادگەریش کە ئیحسانی پێ وترێ لە ئیسلاما هەیە، ئەو بنەمایە وجودی هەیە و پەروەردە بووین لەسەری و مامۆستا نورسیش تەلەبەکانی پەروەردە کردووە و ئوممەتی ئیسلامیش دەبێ لەسەر ئەوە پەروەردە ببێ و لەسەر ئەوەش پەروەردە بووە، چونکە مامۆستا نورسی وەک وتمان یەکێکە. چەنەهای ترمان هەیە لە عالەمی ئیسلامییا کە ئێمە جێی شانازیمانن. چەنەهای تر هەیە کە 1444 ساڵە ئەم ئاینی ئیسلامەیە خەڵک دروستەکات، ئوممەت دروستەکات، هەر لە پێغەمبەرانەوە و ختامیان پێغەمبەری ئیسلامە، پاشان هەرچی ئەولیا هەیە، هەرچی عولەما هەیە، هەرچی ساڵحین هەیە. بۆیە مامۆستا نورسی یەکێ لەو مەبدەئانەی کە ئیشی لەسەرەکا ئەڵێ کاتێک کە تۆ نوێژ ئەکەی کە تۆ خۆت بە موسوڵمان ئەزانی تەنها خۆت سەیری خۆت مەکە بەڵکو ئەو نوێژە جەماعەتەی کە لە ڕیزە جەماعەتەکەتا هەیە ئەو کەسانەی لەو کاتا نوێژ دەکەن و ئەو لەو ڕۆژا نوێژ دەکەن و لەو هەفتا نوێژ دەکەن و لە پێشووتر نوێژیان کردووە و تا حەزرەتی پێغەمبەر علیە الصلوة والسلام هەمووی پێشەواکان حەزرەتی پێغەمبەر علیە الصلوة والسلام. بۆیە کە ئەڵێی ایاک نعبد و ایاک نستعین بزانە چی ئەڵێیت و بەو بەندایەتیەش بیکات و ئیمامەکەت پێغەمبەرە علیە الصلوە والسلام. جا ئەوەش بنەمایەکی ترە کە ئەبێ ئێمە پەروەردە بین لەسەری ئایا چۆن مامەڵەیەکی دروست تەندروست لەگەڵ ئینسانەکانی چواردەورا ئەکەین بە دۆست و دوژمنەوە. بە هاوبیر و بە غەیرە هاوبیرەوە، بە هاومەدرەسە و بە غەیرە هاومەدرەسەوە چۆن دادپەروەر بین بەرامبەریان لە کاتی خۆشی، لە کاتی ناخۆشی، لە کاتی ئیتیفاقا، لە کاتی ئیختیلافا، بەو شێوازانە. چوارەم مەبدەئیان مەبدەئی ئیبتیلاعە. ئەمەیان چ کاتێکە؟ ئەو کاتەیە کە ئینسان کە خودی ئینسان لە ناو حەیاتا، لە ناو ژیانا، هەموو کەسێک کە ئەژی لە ناو حەیاتا چۆن خۆی بدۆزێتەوە و چۆن لە کەو لە حەیات تێبگا، لە ژیانەکەی تێبگا کە ڕۆحێکی لەبەرە. ئەوەتا خەڵکێک هەیە وا ئەزانێ هەر لە دایک بوونێکە و مردنێک. خەڵکێکی تر وا هەیە لە ژیان تێئەگا بەس بژی و لەسەر شان و ملی خەڵکی بژی و بخوا و بەرز بێتەوە. خەڵکێکی تر هەیە بە عەبەسی، بە دەهری، بە بەو جۆرانە، بە عەبەثی ئەژین لە حەیاتا. ئینسانی موسوڵمان کاتێ مناڵەکەی پەروەردە ئەکات، کاتێک مناڵەکە پەروەردە ئەکات، کاتێک لە مەکتەبەکە دەرزێ ئەڵێتەوە، لە گەڕەکەکە وجودی ئەبێت، ئەبێ بزانێت چۆن لەو ژیانە تێبگات و چی پێ بگەیەنێت، چۆن خەڵک تێبگەیەنێت. ئەوەش سڕێکی ترە لە ئەسراری قورئان و لە مەنهەجی پەروەردەی ئیسلام. وە ئەگەر کەسانێک کەمتەرخەم بن لە دیندارییا، ئێمەمانانێک کەمتەرخەمیمان هەبێ لەم نوقاتانە کەمتەرخەمی. وە مامۆستا نورسی ڕەحمەتی خوای لێبێ لەم نوقاتانە ئیشی کردووە، بەم مەنهەجە ئیشی کردووە، بۆیە هەم خۆشی سەرکەوتوو بوو هەم ئوممەتێکیشی دروست کرد. یەعنی سبحان اللە مامۆستا نورسی لە مونتەهای نەبوونیەوە، کەس نەڵێ من دەسەڵاتم نییە، من بۆم نەلواوە، با من شەهادەم هەبێت، با ئەوە بێت. مامۆستا خوێنەواریەکەی خوێنەوار بووە و خوێنەوار بووە، عالم بووە، بەڵام دەسخەتی سفر بووە. سبحان اللە دەسخەتی زۆر زۆر ناشرین بووە، خۆی وەسفی ئەکات. مامۆستا زۆر بێکەس بووە، بە مناڵ و کەس و کار و ئەمانە نەینازیوە. مامۆستا خێزانی نەبووە. مامۆستا هەموو ژیانی لێ کراوە بە سجن. هەموو حەیاتی موتارەدە کراوە. ئیستا زۆرێک لە ئێمە الحمدللە حوڕین عەزیزین هەموومان لە خوا بەزیا بێت هەموومان بە عەزیزی ئەژین کەسمان ئەو نوقسانیانەمان نییە بۆیە خوای گەورە هەر کەسێک بەو عەبدایەتیە ئیش بکات بەو مەنهەجە بڕوات ومن یتق اللە یجعل له مخرجا ویرزقه من حیث لا یحتسب ومن یتوکل علی اللە فهو حسبه. بۆیە مامۆستا ڕەحمەتی خوای لێ بێ لەو ژیانە زانی چۆن ئیسلام قورئانی پیرۆز چ مەنهەجێکی هەیە چۆن مەنهەجەکەی دیاری کردووە وە چۆن لە ژیان تێبگا وە چی بکات جا ئەو ئەوەی کە مامۆستا زۆر ئیشی لەسەر ئەکات ئەفەرمێ دوو شت هەیە فەقر و عەجزە زۆر فەقیری بوون ئەڵێ ئینسان بیەوێ لە خوا نزیک بێتەوە لە نوێژیا لە ئیشیا لە ڕۆژگاریا لە حەیاتیا دائیمەن لەم دوو نوقتە ئیش کات تا خۆی بە عاجزتر بزانێ زەلیلتر دەسەوسان زیاتر بزانێ بەرامبەر خوا بەس بەرامبەر خوا دەسەوسان زیاتر بێت بێ دەسەڵات خۆی نیشان دا وجودی خۆی ببینێ بەرامبەر خوا و هەژاری و فەقیری خۆی بەرامبەر خوا ببینێتەوە خوای گەورە زیاتر هەم ڕەحمەت و هەم قودرەتی بۆ ئەجوڵێت. میسال ئەیەنێتەوە لە حەیواناتا لە بەچکە چۆلەکەیەکا ئەڵێ بەچکە چۆلەکەیەک لە مناڵێک لە سکی دایکیا ئەڵێ ئەمانە قیممەی قیممەی عاجزن قیممەی زەلیلن قیممەی بێ دەسەڵاتن بە هیچ شتێکی خۆیانا نانازن بۆیە خوای گەورە یجعل له مخرجا. ویرزقه من حیث لا یحتسب خۆشی وابوو مامۆستا ڕەحمەتی خوای لێ بێت. نوقتەی پێنجەمیان بریتیە لە بنەمای مەسئولیەت، بەرپرسیارێتی. تۆی موسوڵمان جیاوازی چیە لەگەڵ کەسێکی ترا کە هەست بە بەرپرسیارێتی ناکات؟ تۆ حکومەت هەبێت نەبێت، پۆلیس هەبێت نەبێت، کامێرەی ڕەقابە هەبێت نەبێت، کامێرەی چاودێری، حەتا دایرەی مرور هەبێت نەبێت هەر شتێک هەبێت بەینی خۆت و خوا حەتا ماڵ و کەسوکاریش ئاگادار بن ئاگادار نەبن ڕەفیقی باشت هەبێ نەبێت ئێمەی موسوڵمان ئەبێ وابین هەست بە بەرپرسیارێتی بکەین ئەو بەرپرسیارێتیە پەیوەندی ئێمەیە لەگەڵ ئاخیرەتە پەیوەندی مرۆڤ لەگەڵ ئاخیرەتە ئەو بەرپرسیارێتیەیە ئەو مەسئولیەتەیە. ئەزانی چۆن ماڵەکەت بەخێو کەی، ئەزانی چی بکەی بەرامبەریان، چۆن عادل بی بەرامبەر خۆت، بەرامبەر دایک و باوکت، بەرامبەر کەسوکار، بەرامبەر دراوسێ. بۆیە ئەم پێنج بنەمایە هەوڵ بدەن لە قورئانی پیرۆزیشا و لە خیلالی ڕەسائیلی نوریشا ئینسان بیدۆزێتەوە لە خزمەت ئایەتەکانا بزانێ چی مەتلوبە لە ئێمە. ئەو کاتەیە هەم پەروەردەیەکی باش ئەبین و هەم ان شاء اللە لە داهاتووشا خەڵکانێکی تریش هەم پەروەردە بوونێکی باش ئەکرێین و هەم پەردە بوونێکی باشیش ئەکەین ان شاء اللە. مامۆستایانی بەڕێز حەقیقەت ئەمە بەحسێکە ناکرێ لێرە هەمووی باس کەین و ئەوە بێت و ئەوانە بەشکم ان شاء اللە ڕۆژێ لە ڕۆژان بە تەبع بکا و بە کوردیش بێت زیاتر بۆ خەڵکێکی تر. بەڵام کەلیمەی کاتێ لە عینوانا شتێک ئەوترێ بە ئینسان وردەکاری عینوانەکە لێی تێبگات، لەم عینوانا باسی عەبدایەتی تیایە، باسی عبودیەتی تیایە بەندایەتی، بزانین بەندایەتی لە قورئانا زیاد لە 274 جار جەذری عەبەدە، عەبد، عەین و باء و دال و موشتەقاتەکانی هاتووە، کە ئەمەنە جار لە قورئانا هاتووە دیارە ئەبێ ئەوەنە جار ئێمە ئاگاداری بین. وە بە هەموو ئیشتیقاقاتەکانیش، وە ئەم عوبودیەتە بە مەعنای چی دێت؟ یەعنی دەرخستنی زەلیلی بەرامبەر خوای گەورە، زەلیل بوون بەرامبەر خوای گەورە وا لە ئینسان ئەکا زەلیل بێ بەرامبەر موسوڵمانی ڕاستیش، عەزیزیش بێ بەرامبەر کەسانێکی خواروخێچیش، بۆیە تا ئینسان زەلیل بێت، تا ئینسان. خۆی بە کەم بزانێ بەرامبەر خالق ئەوەندە عیزەتی ئەبێت هەم خۆی ناکەوێتە غەڵەت هەم نایەڵێ خەڵکێک بکەوێتە غەڵەت هەم ڕەحمەتیش ئەبێ بۆ خەڵکانێکی چواردەوری وەکو ئەم ڕەحمەتەی کە ئەم ئەم نوسینگە لێرە هەیەتی وەکو ئەو ڕەحمەتەی هەموو موسوڵمانێک کە بە چواردەوری خۆیا ئەیەوێت ڕەحمەت بێ بۆ چواردەوری خۆی وەکو ئەو ڕەحمەتەی کە مەنهەجی پێغەمبەرە علیە الصلوە والسلام وما ارسلناک الا رحمە للعالمین. جا دوو جۆر عیبادەتمان هەیە، عیبادەتێکمان هەیە عیبادەتە بە تەسخیر یانی خوا تەسخیری کردووە، خوا لە ئینسانە لە کەونە ئەو کەونەی موسەخەر کردووە ئەوە خۆی عیبادەتی خۆیەکە وە ئیشی مامۆستا نورسی ڕەحمەتی خوای لێ بێ لە بەحرەکانە، لە گوڵەکانە، لە درەختەکانە، لە وەرەقەی لە گەڵای دارەکانە باسی ئەوە ئەکا تەفەکور ئەکا لەم کەونە. هەروەکو تەفەکور ئەکات و تەدەبور ئەکات لە قورئانا ئیشی ئەوەیە ئەو مسەخەر بوونە دیاری ئەکات یەعنی دەوری پێغەمبەران باس ئەکات مەقاسدی پێغەمبەران دەوری ناردنی ئیرسالی پێغەمبەران ئینزالی قورئان دابەزینی قورئان پاشان پیاو چاکەکان پاشان پاشان باسی ئەوە کە ئەم کەونە ئەو خۆرە ئەو مانگە ئەو زەویە هەموو کەون مسەخەر بوونەکەیان ئەیسەلمێنێ چۆن عیبادەت دەکەن. دووهەم عیبادەتیشیان بریتیە لە عیبادەتێک کە بە تەخییرە، بە ئیختیاری ئینسان خۆی کە خوای گەورە داوای لێ ئەکات، ئەمەیان بە ئارەزوومەندانەیە، ئەمەیان پاداشتی لەسەرە، ئەمەیان پلە بەرزی و مەقام بەرزی و پەنا بەخوا ئاست دابەزین و پاداشت و عیقابی لەسەرە. هەر لە قورئانا و لە شەریعەتی ئیسلاما چوار جۆر عەبد باسی هەیە. عەبدێکیان ئەو عەبدەیە کە لە شەریعەتا باسی هەیە کە کڕین و فرۆشتنی بەسەرەوە کراو لە جاهیلیەتا، ئایەتی قورئان ئەفەرموێ، ضرب اللە مثلا عبدا مملوکا لا یقدر علی شیء، کەواتە ئەمە جۆرێکە لە جۆرەکانی عەبد. کە قورئان باسی کردووە وە ئیسلام هاتووە بۆیە ئەو عەبدایەتیە نەیەڵێت نەک ئەو عەبدایەتیە نەیەڵێت حەتتا کۆیلەیەتی ئینسان نەیەڵێت لە حەیاتیا ئینسان نابێت کۆیلە بێت کۆیلە بوونی هەر بۆ خوای گەورە بێت. دووەم عەبدێکیان نەوعی عەبدایەتی بریتیە لە عەبدی ئیجاد ئەو عەبدایەتی کە ئینسان دروست کراوە لەسەری کەون دروست بووە لەسەری ان ان کل من فی السماوات والارض الا آتی الرحمن عبدا ئەمە جۆری دووهەمیانە. جۆری سێهەمیان بەندایەتیەکە کە بەندە موخلیسە ڕاستگۆکان دڵسۆزەکانن، وعباد الرحمن الذین یمشون علی الارض هونا، کە ئێمە مامۆستا نورسی و چەندەهای تری پەروەردەکراوی ئایینی پیرۆزی ئیسلام لەو. لەو عیباد الرحمانە ئەبینینەوە و ئەبێ دەرزیان لێ وەرگرین و ئیسفادەیان لێ بکەین و ئەو حەیاتەی ئەوان، ئەو ئاثارەی ئەوان، ئەو پەیامانەی ئەوان بیکەین بەو پەیامانەی کە لە حەیاتمانا ئیشی لەسەر بکەین. چونکە کۆتاییەک مامۆستا نورسی حەربی عالەمی یەکەمی بینی، پاشان ڕووخانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی بینی، پاشان گەورەترین زوڵم و زۆر کرا لە موسوڵمانان، پاشان پاشان بەڵام نەڕووخا. چونکە عیبادێکی خالیس بوو. بۆیە ئێمەی موسڵمانیش ئەبێ دائیمە لە جوڵا بین لە عەمەلا بین. چوارەمیان عەبدێکی ترە کە ئایینی ئیسلام دیاری کردووە، فەرموودەی پێغەمبەر دیاری کردووە، فەرمێ خەڵکێک هەن عەبدی دینار و عەبدی دیرهەمن. ئەم عەبدی دینار و دیرهەمە فەرمێ تعس عبد الدینار و عبد الدرهم، بە هیلاکا ئەچێ ئەو کەسانە. بۆیە کەس نیە موستەغنی بێ لە لە پارە و لە سەروەت و سامانێکی بەشی ژیان، بەڵام ئینسان ببێ بە کۆیلەی دنیا، ببێ بە کۆیلەی کۆیلەکانی دنیا، ئەمە ئەمە نەگبەتیە. تۆ مەنهەجێکی گەورەی قورئان هەبێت، ئایینێکی پیرۆزی ئیسلام هەبێت، هەزارەها ملیۆنەها نمونە هەبێت، بە ملیار موسوڵمان هەبێت، ئێمە ببین بە کۆیلەی ئارەزوو و هەوا و هی خۆمان، یان ئارەزوو و هەوای خەڵکانێکی تر، ئەمە زۆر دوورە لە ئاینی پیرۆزی ئیسلام و لە پەروەردە بوون بە ئاینی پیرۆزی ئیسلام. مامۆستا نورسی وەکو ئاوێنە ئەوەمان بۆ دەرەخات وەکو شەریعەتی ئیسلام. جا عەبدایەتی بزانین چ جۆرە عەبدایەتیەک عەبدایەتیەکی سەحیحە دروستە. نیەت بە کورت کراوەیی نیەتێکی خالص، ئیخلاص، الحمدللە هەموومان ایاک نعبد و ایاک نستعین ئەڵێین و ئیشیشمان لەسەر کردووە و ئیشیشی ئەبێ لەسەر بکەین بەرامبەر خوای گەورە، بەڵام بزانین پێوەرێکی ئەساسی زۆر بە کورتی چیە بۆ عەبدایەتیەکی دروست، یەکەم نیەتێکی خالص، نیەتێکی خالص، دووهەم کردەوەیەکی صاڵح، جوڵەیەک، کردەوەیەک، ئیتر کەم و زۆریەکەی بەقەدەر توانای ئینسان خۆی. موهیم فێڵ لە خۆی نەکا، موهیم بزانێ چی پێیە بۆ قەبرەکەی. ئەو خەڵکە زانیان چیان پێیە بۆ قەبرەکەی. پاشان ئاثارێک، بەرهەمێکی ئیجابی. زۆر کەس هەن بەرهەمیان هەیە، جێدەستیان هەیە، بەڵام جاری وایە جێدەستەکە پەنا بەخوا جێدەستێکی خراپە، سەلبییە، نەگبەتییە، سەرشۆڕییە، بەڵام جێدەستە باشەکان، بەرهەمە چاکەکان ئەوە جێدەستە و ئەوە بەرهەمە. ئەمە پێی وترێ عیبادەتێکی دروست. چونکە ئێمە ئەزانین مەتڵوبە لێمان، خوای گەورە ئەفەرمێ چی، وما خلقت الجن والانس الا لیعبدون، وما خلقت الجن والانس الا لیعبدون، یەعنی مرۆڤەکان، ئینسەکان و جینەکانیش بۆ ئەوە دروست کراون کە عەبدایەتی بکەن. ئێ کە مادەم هەر عەبدایەتی مەتڵوبە لێمان و هەر ئەبێ بیکەین و سەواب و عیقابیشی لەسەرە و شانازی دین و دنیاشمانە و سەربەرزی دین و دنیاشمانە، ئەبێ بزانین چ عەبدایەتیەک ئەکەین. چونکە ئەو عەبدایەتیە بریتی نیە لە نوێژ کردنێک بە تەنها و ڕۆژوو کردنێ بە تەنها، ئەوانە ئەو عەبدایەتیە خاسەن بە مەعنا خاسەکەی. عەبدایەتی دوو مەعنای هەیە، مەعنایەکیان عیبادەتێکی خاس، ئەو عیبادەتەیە کە لە نوێژ و ڕۆژوو و زەکات و حەجا ئینسان ئەیبینێتەوە، لە ئەذکارەکانا ئەیبینێتەوە، ئەوە ئەو عیبادەتە تایبەتیە خاسەیە کە بە لە وجوباتا، لە واجباتا، لە مەندوباتا، حەتا لە موباحاتا کە ئینسان بە نیەتێکی باش بیکات ئەیبینێتەوە. بەڵام عیبادەتە عامەکەیان ئەوەیە کە لە لە حەیاتا لەو پێنچ مەبادی بەکارهێنانە لەو پەروەردە بوون بە ئاینی ئیسلامە بزانی چۆن بەکارێنی ئەو کاتە ئیکتیشافێکی عیلمی بکەی تەسخیری ئەرزت کردووە و مەبدەئی تەسخیرت جێبەجێ کردووە کە لە قورئانا خوای گەورە باسی ئەرز و ئاو و ئاسمان و زەوی و هەمووی بۆ کردووە بۆ لە قورئانا ئەم هەموو باسی ئەرز و ئاو و ئاوەی تیایە؟ سبع سماوات ی تیایە، باسی ئەرزەکانی تیایە، باسی ئاوی تیایە، باسی سەفینەی تیایە، بۆ ئەوەیە کە ئەمانە هەمووی موسەخەر بوون، کە موسەخەر بوون بزانی چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی، عەبدایەتی عامەکەمان جێبەجێ کرد. خەڵکێ بە غەڵەت تێئەگا لە مەفهومی عیبادەت، وا ئەزانێ هەر ڕۆژوو گرتنێک و چوونە ناو مزگەوتێک ئەمە یەکسانە بە عیبادەت، ئەوەشی پێ ناکرێ، عەکسیش ئەبێ لەگەڵ حەیاتیا. ئەوکاتە تەحەمول ناکات ساڵێک، مانگێک، مدەیەک. هەر ئەچێتە مزگەوت و پاشان مودەیەک تر واز ئەیەنێ. نا، تێگەیشتن لە مەفهومەکان، لە حەیات، لە ئینسانی خۆی و چواردەوری و لەوانە، ئەو کاتە مەعنا عامە عیبادەتیەکەی تێ ئەگات کە خلقت وما خلقت الجن والانس الا لیعبدون یشی تەحقیق کرد. چونکە خوای گەورە لە ئایەتێکی ترا ئەفەرموێ، قل ان صلاتی ونسکی ومحیای، مەحیا یەعنی ئەو وجودم لەو کاتەی کە ئینسان تەکلیف یەتە سەر تا ئەو کاتەی، ومەماتی تا ئەو کاتەی ئەڕوات و ئەمرێت و بەرهەمەکانی ئەبێ بە سەدەقەی جاریە، للە رب العالمین، هەمووی وەقف کات. مەدرەسەی نور، ڕەسائیلی نور، یەکێ لە شتە جوانەکانیان کە جەنابیشتان ئەیزانن و بینیومانە و ئەیبینن، بریتیە لەوەی ئینسان زۆرێکیان هەن کەسانێکیان هەیە بڕیار ئەدەن ئەڵێن ئەم تەمەنەی ژیانم ساڵێک دوو ساڵ چەنێک لە ژیانی ئەڵێ وەقفەکەم ئەچێتە مەدرەسەیەکۆ ئەچێتە شارێکۆ من لە وڵاتی هیندستان زۆر یەک لە مامۆساکان مامۆستایانی بەڕێز هەمووی لە وڵاتەکانا یەک بە یەک ئەیانبینی شەخسێکە گەنجێکە لەو تورکیا خۆشەی کە لێرەوە خەڵک خواخوایەتی پارەیەکی هەبێ و ئەوەیەکی هەبێ ئەچێ بۆ ئەوێ و نازانێ چۆن ئەڕوات و چۆن یەتۆ بە بە کۆڵێ نەگبەتیەوە نەبێ لەو تورکیا خۆشەیانەوە لەو شوێنە خۆشانەیانەوە ئەچێن بۆ وڵاتە دوورەکان بۆ ئەفەریقا بۆ هیندستان بۆ هەموو وڵاتەکان خۆیان وەقفەکەن بۆ ئەوەی ئەم بەرهەمانە ئەم بەرهەمە ئیمانیانە پێشکەشی خەڵک کەن. چونکە مەدرەسەی نور شیعارەکەی ئەوەیە ئینقادی ئیمان، ئینقادی ئیمان یەک کەس نیە موستەغنی بێ لێی، نە موسوڵمانێک خاسی کەرەوە نە مەلایەک نە مامۆستایەک نە ئینسانێک نە شێخێک هەمووی ئەبێ ئیمانی پارێزراو بێت، دائیمە ئیمانی ئینسان ئەبێ پارێزگاری لێ بکەین تا ئەو ڕۆژەی عەین الیقینەکە حتی اتاک عەین الیقینی ئینسان کە مردنە، مردن بە مردن ئینسان ئەگاتە ئەو پەڕی یەقین کە چیە کە ئیتر ئەمانەتەکەی ڕۆحەکەی ڕۆشتووە تەواو کۆتایی هاتووە، پارێزگاری ئیمان پێویستە لەو کاتانە کەس نیە بڵێ من مەحفوز ئەبم و مەعسومم لەم مەوزوعانە. پێغەمبەر علیە سەلات وسلام مەعسوم بوو بەڵام ئێمەی ئینسانەکان ئەولیاکانیش هەمووی مەعسوم نین بۆیە ئەبێ پارێزگاری لەم ئیمانەیان بکەن جا مەدرەسەی نور بریتیە لە ئینقازی ئیمان ئینقازی ئیمانیش لە لە بیدایەتی تەمەنەوە لە شەبابەوە تا نیهایەت هەموو یەک بە یەک هەموو کاتەکانی ئینسان هەموو ڕۆژەکانی ئینسان پێویستی بەوەیە وە بەرهەمەکانی مامۆستا کە ئەڵێین ئەثەرێکی ئیجابی سێرەکەی لە هەموو ناحیەکانە لە بواری عەقیدە بە چەندین بەڵگە بە چەندین شێواز بە چەندین ڕەسائیل ئەیسەلمێنێ لە بواری تەعامول و مامەڵە کردنەکەی کە عەدل و ئیحسانە سێرک ئەبینین مامۆستا نورسی بەرهەمی چی هەیە بۆ ئافرەت پەیامی خۆی هەیە بۆ گەنج پەیامی خۆی هەیە. رسالە شباب، رسالە اخوات الاخرە، بۆ نەخۆشەکان، بۆ پیرەکان، بۆ سجنەکان، یەعنی کەسێ نیە لە ناو مجتەمەع، بۆ ئەهلی تەسەوف، بۆ مەلاکان، بۆ خۆی، بۆ غەیری خۆی، ئەوەنەی لە رەسائیلی نورە، ئەوەنەی دژایەتی نەفسی خۆی ئەکات مامۆستا نورسی، لەوە زیاتر دژایەتی شەیتان و ئەوانەیە. بەس خەریکە مەشغوڵە بە نەفسی خۆی. بۆچی؟ چونکە ئەبێ ئینقازی ئیمانی خۆی بکات، من لم یکن لنفسه فکیف یکون لغیره. لە لە ئیخلاصا لە عەمەلا وقل اعملوا فسیری اللە عملکم هەموو ئەمانە ئیشن لە ئەثەرەکە. خوای گەورە ئەفەرموێ، انا نحن نحیی الموتی ونکتب ما قدموا وآثارهم، یەعنی خوای گەورە ئەم ئیشتانەی ئێمە ئەنووسێت، ئەو ئاثارانەی بەجێ ئێڵین، ئەو هەڵسوکەوتەی ئەیکەین و پێی هەڵەسین و قسەی لەسەرەکەین، مامۆستا هاتووە ئەم بەم جۆرانە پەیامەکانی خۆی گەیاندووە و ئەیەوێ ئێمەش ئینقادی ئیمانی خۆمان بکەین و ئینقادی ئیمانی چواردەوری خۆشمان بکەین و لەو ڕێگەشەوە چەندین. ڕەسائیلی هەبوو وەکو وتمان 140 ڕیسالەی هەیە لە کەلیماتا وتەکان لە مەکتوباتا 33 لە کەلیماتایە 33 لە مەکتوباتایە 33 لە شوعاعاتایە پاشان لەماعات بە هەمان شێوە مەجموعەیە ڕیسالەی تر و ئەبینی 140 ڕیسالەیە لە یەعنی لە کەبیرە و سەغیرەی مەشاکیلەکانی موجتەمەع و کۆمەڵگا ئیشی لەسەر کردووە. ئەوەتا لە لەمەعاتە مەوزوعی ئیقتیساد کە زۆرێک لە خەڵکی ئەناڵێنێ بەسەرێت و زۆرێ لە خەڵکی داد و بێدادێتی بەسەرەوە هەیە بە فەقیری هەیە بە دەوڵەمەنی. لە فەقیریەکە لێی ئەقەومێت نازانێت چۆن مامەڵە کا، لە دەوڵەمەنیەکە توشی غرور ئەبێت. پەیامێکی هەیە لە مەنهەجی ئیسلامەوە لە مونتەڵەقی قورئانەوە چۆن ئینسان ئیقتساد بکات لە حەیاتیا. پاشان ئیخلاص، هەموومان باسی ئیسلامەتی ئەکەین و خزمەت و دەعوەت و خواناسی و قیامەت و ئەمانە ئەکەین، بەڵام پەیامێکی هەیە ئەیا لە سەنگی مەحەک چۆن ئاڵتون ئەدرێ لە زەڕگەرەکان ئاڵتون ئەدرێن لە ئاڵتون لە ئاگر و خولەسەکەی ئەمێنێتەوە پەیامێکی هەیە مامۆستا نورسی پەیامی ئیخلاص و برایەتی جوان ئینسان ماهیەتی دەرەکەوێ ئایا ئەم ئیشەی ئەیکەم چەنی لە پێناوی خوایە و چەنی لە پێناوی خۆمایە و چەنی لە پێناوی مەدرەسەکەمایە و حیزبەکایە و میللەتەکایە و چەنی بووە بە بەدیلی یەکتری. ئایا میللەتەکەم کردووە بە خزمەتکاری دینەکەم، خۆمم کردووە بە خزمەتکاری دینەکەم یان دینەکە ئەکەم بە خزمەتکاری خۆم و حیزب و میللەت و نەتەوە و ئەمانە. پاشان لەو پەیامە، پەیامی ئیخلاص و برایەتی کە ئینسان خۆی ئەبینێتەوە و موخلیسینیش ئەناسێ و ان شاء اللە ئەبێ بە ئەهلی ئیخلاسیش لەو بابەتانە. نوقتەیەکی تریان پەیامی حەشرە، نوقتەیەکی تریان پەیامی پاشان نەخۆشەکانە، زۆرمان هەیە بە چواردەورا نەخۆشمان هەیە یا خۆمان نەخۆشەکەوین، ئەو نەخۆشیە چۆن ئەو عادەتە ئەو نەخۆشیە چۆن تەحویلی بکەین ببێ بە عیبادەت، چۆن کابرا توشی ناشکوری نەبێت، خۆمان توشی ناشکوری نەبین. بە تێگەیشتن لە پەیامەکانی ڕەسائیل ئەبێت ان شاء اللە بە تەمەنەکان پاشان تەوحید ناسین و یەکتاپەرستی و خواناسین لە بەحسەکە ئەو عیبادەتە تایبەتمەندەکان کە سەلات و زەکات و حەج و سیامە ئەدیلەمان هێناتەوە نەمازیجمان هێناوەتەوە مامۆستا نورسی چۆن ئەو زەکاتەیە مەقاسدی زەکاتی مەقاسدی ئیمانی زەکات باسەکات لە ڕۆژوو گرتنا مەقاسدی ئیمانی ڕۆژوو گرتن لەو ڕۆژوو گرتنە دەرچێ کە ئینسان خۆی هیلاک ئەکات و برسی ئەبێ و تونی ئەبێ و هیچی لێ ناگۆڕێ کەسی باش ئەکتیڤ نابێت ساڵ لە دوای ساڵ بەرەو پێش ناچێت و پاشان حەج کردن. حەج کردن و عومرە کردن ئەویش پەیامی خۆی باس ئەکات لەو بابەتانە و من نامەوێت کاتی زیاترتان بگرم و تەبعەن ڕەسائیل خۆی بەحرێکە و تێگەیشتن لە ڕەسائیل بە هەمان شێوە بە محازەرە و بە تەمەن چەنەها تەمەنی ئەوێت لەو مەوزوعانە و کاتی ئەوێ پێم خۆشە ئەم بابەتانەی کە باسی ئەکەین ببێ بە سەرچاوەیەک، ببێ بە بناغەیەک، مونتەلەقێک، هیممەت بەرزییەک، زۆرمان ئەزانین یا زۆرمان بیستوومانە، بۆ خۆمان، بۆ خۆم زۆر ئەبیستین، زۆر وتوومانە، بەڵام بیکەین بە مونتەلەقێک کە بەو مەنهەجە بڕۆین کە بمانەوێ ئینقازی ئیمانی خۆمان بکەین و ئینقازی ئیمانی چواردەور و میللەت و ئوممەتی ئیسلامەتی بکەین بە قەدەر ئەو توانایەی کە پێمانە، چونکە هەر کەسە و توانای خۆی مەتڵوبە ئەگینا خوای گەورە ئیمان و ئیسلامەتی و قورئان و ئەمانە هەر ئەپارێزێ، بەڵام ئازایەتی بۆ ئەو کەسەیە کە هەوڵێک ئەدات و هیممەتێکی ئەبێ لەو نوقتانە لە کەلیماتا لە وتەکانا یەکەم وتەی باسی بسم اللە ئەکات. یەکەم پەیامی بسم اللە الرحمن الرحیم ان شاء اللە ئەگەر دەرزێک دابنێن مەجلیسێکی زیکر مەجلیسێکی ئیمانی دابمەزرێنن هەفتەی جارێک سەعاتێک کۆبنەوە دوو کەسیش بن لەو پەیامەوە لەو بسم اللە وە ئینسان دەست پێ بکات چۆن. ئێمە بسم اللە هەموو ڕۆژێک ئەیڵێین و لە نەخۆشیا باسی ئەکەین و لە کاتی ترسا باسی ئەکەین و جاری وا هەیە بە دوعا باسی ئەکەین و لە قورئانا ئەخوێنینەوە، بەڵام بزانم ئەم تێگەیشتنەی بسم اللە لەم لای مامۆستا چۆنە؟ بە جارێکیش و بە دووجاریش ئینسان تێری لێ ناخواتەوە چونکە خزمەتی قورئانی کردووە، چونکە سیفەتی قورئان وایە کەریمە، هەر کەسێکیش هەر کەسێکیش هەر مەنهەجێکیش بە مەنهەجی قورئانا بڕوا دائیمە عەتائی ئەبێت، دائیمە کەرەمی ئەبێت، بۆیە ڕەسائیلیش دائیمە کەرەمی هەیە، دائیمە بەخشندەیە، یەعنی ئەوە نیە بڵێ ئیلا خوێنەوار بم و بەخشندەییم ئەبێت یا لێی ئیسفادە ئەکەم، بە هەموو جۆرێک ئیسفادە ئەکرێ وەکو جەنابی کاک دکتۆر باسی کرد. پاشان مەوزوعێکی تر هەیە باسی سەلات، باسی حەقیقەتی نوێژ کردن بریتیە لە چی؟ ئەوقاتی سەلات، ئەم پێنچ وەقتەی نوێژ کە لە بەیانیا، لە نیوەڕوا، لە ئێوارا، لە مەغریبا، لە شەونوێژا، بۆ خوای گەورە ئەم کاتانەی دیاری کردووە؟ ئەیشوبهێنێ بە وەقتەکانی ئینسانەوە، ئەیشوبهێنێ بە وەقتەکانی حەیاتەوە، ئەڵێ ئەو شەونوێژەیە بۆ ئەو قەبرەتە. نوێژی بەیانی تۆ لەوێ ئەبێ تۆ نوێنەری ئینسانیەتی. ئەفەرموێ مامۆستا نورسی ئەفەرموێ ئینسانی موسوڵمان نوێنەری هەموو ئینسانە، نوێنەری هەر خۆی نیە. کاتێ ئەڵێ ایاک نعبد و ایاک نستعین بە ناوی هەموو ئینسانەکان، موسوڵمانەکان و حەتا غەیرە موسوڵمانەکانیش کە نازانن تەمسیلی ئەوانە ئەکەی و لەویا بە بە ناوی هەر هەموویەوە ئەڵێ الحمدللە، ئەڵێ نەک هەر ئینسانیش بەڵکو کەونیش. وەکو کەونیش تۆ ئەڵێی الحمد للە رب العالمین، وەکو کەون ئەڵێی ایاک نعبد و ایاک نستعین، تەمسیلی ئەمانە ئەکەی، ئینجا ئەڵێ خۆت فەهرەسەیەکی ئینسان و کەونیت، ئینسان، مرۆڤی موسوڵمان، نوێژ کردن فەهرەسەیەکی فەهرەسەیەکی ئەنواعی عیباداتە، پاشان. هەڵسان و دانیشتنەکانی بە هەمان شێوە فەهرەسەیەکی ئەنواع عیباداتە، سورەتی فاتیحەش فەهرەسەیەکی قورئانی پیرۆزە، ئەڵێ ئەمانە کە ئەم نوێژە ئەکەی حەقیقەتی نوێژەکەت و چەندین حەقائیقی تر باس ئەکات بە نیکات و بە لەتائیف و بە بە نوقتەکان کە باسی ئەکات ئیشارە تێ ئەگەیەنێ ئەم نوێژە ئەو نوێژەیە کە کە خوا ئەفەرمێ ان صلات ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر. تێمان ئەگەیەنێت ئەو قورئان خوێندنەوە و ئەو بسم اللە یەی کە ئەیکەین جیاوازە لەو بسم اللە یەی کە مەتڵوبە. ئینجا ئەوقاتی سەلات باسی تەحیات چ سر و مەقاسیدێکی تیایە و هەموو مەوزوعەکانی تر و هەمووی حەتا ناسینی قورئان تەعریفاتێک هەیە بۆ قورئان زۆر جیاوازە زۆر تایبەتمەندە زۆر تەکمیلەیە بۆ تەعریفاتی عولەمایانی تر کە ئەفەرمێ ئەمە هەندەسەیەکە بۆ خۆناسین هەندەسەیەکی کەونناسینە خەریتەیەکە بۆ دنیا و ئاخیرەت پێگەیشتن ئەفەرمێ ئەمە مەدخەلەکەیەتی ئەوە ئینتیهاکەیەتی لێرە ناتوانین حەق نەک حەق تۆزێ حەقیش بە هەم ڕەسائیل بدەین هەم بە محازەرەکە بدەین، بەڵام یەک داوام هەیە بۆ ئیستیمرارێتی ئەم ئەم کۆڕەتان بۆ بەرەکەتداربوونی ئەم مەنهەجەتان ئەم مەدرەسەیە بۆ ئیستفادەکردنی ئیمانی دنیا و قیامەتی هەموو لایەکمان هەوڵ بدەین ئیستفادە لەم پەیامانەش بکەین دەرزێک دابنێین. دەرزێک دابنرێت هیچ قورسی تیا نیە بۆ خوێنەواری خۆمان پێویستە بۆ قیامەتمان پێویستە بۆ خۆناسین و ڕانەکردن لە مەسئولیەت پێویستە و الحمدللە دووریشە لە هەموو ئەگەرێکی ناحەقی خەڵکانێک کە بە ناحەقی هەر کەسێ دینداری بکا بە جۆرێ لە جۆرەکان ناوێکی بۆ دروستەکەن الحمدللە ئەم ڕەسائیلە نە ناوی ئەوێت نە پێویستی بە ناوە و خزمەتکاری هەموو ناوێکیشە. خزمەتکاری هەموو ناوێکیشە و خزمەتکاری هەموو ناوەڕۆکی پاکی هەموو کەسێکیشە. اقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام علیکم ورحمة اللە وبرکاته.